لنیوان هولیر و بغداد چی رو دادات؟ بغداد چی دویت و هرم دویت چی بکات؟ بپی زانیارکانی مایک هرم داوای مقاسه لبغداد دکات و بغداش داوای نوتی هرم دکات با هویشو تا استار رکوتن یک جاری لنیوانیان دار روی نداوا و تا هرم دویت بریداهاتی نوتی فروشاو بداتا بغداد نگ نوتکو چی مای ولا بوجه عراق منگانا بریک پاری با بنردرد ڕێبوار ئەوڕەحمان پەرلەمانتاری نەوەی نوێ لە پەرلەمانی عێراق ڕایدەگەیەنێت بودجەی 2023 عێراق گەورەترین بودجە لە مێژووی عێراقدا دەژڵێت ئەگەر هەرێم پابند بێت بە ڕێکەوتن لەگەڵ بەغدا ئاوەدانی دەگەڕێتەوە بۆ خەڵک بەوتەی ڕێبوار ئەوڕەحمان پێویستە هاتوچۆی وەفدەکانی هەرێم بۆ ڕێکەوتنی جددی بن ئەگەر پابند بن بە ڕێکەوتنەکان ئەوە بڕە پارەیەکی زۆر لە بەغداوە دەگاتە هەرێم و دۆخەکە دەگەڕێتەوە بۆ پێش ساڵی 2013 کوی قەبارەی بودجەی 2023 عێراق دەگاتە 160 تریلیۆن دینار بە پێی زانیارەکان بڕیارە هەرێم لە فرۆشتنی نەوتەکەی بڕێک پارە ڕادەستی بەغداد بکات پشکی هەرێم لە بودجەی 2023 عێراق لە سەدا 12.67 ئەگەر هەرێم پابەندی ڕێکەوتن بێت لەگەڵ بەغدا مانگانە زیاتر لە تریلیۆنێک دینار دەگاتە هەرێم و بەوەش حکومەتی ماوە بەسەرچووی هەرێم دەتوانێت موچە بدات و هەم پرۆژەکانیش دەست پێ بکاتەوە کە بە پاساوی قەیرانی دارایی ڕایگرتوون و موچەش لە کاتی خۆیدا دابەش ناکات.